اللە استغفر اللە استغفر اللە ڕۆژانە استغفر اللە کەی الحمدلله سوپاسی خواکە کە خوای گەورە هیدایەتی دای ڕۆژانە استغفر اللە کەی و با من شتێکی زۆر باش و فێرکەم لەوەی کە ڕۆژانە جاری وایە 500 700 هزار جار استغفر اللە کەی باشتر وێ گەورەتر وێ کۆ کراوەتر وێ. ئەویش سید الاستغفارە. پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمێ هەر کەسێک نزای سید الاستغفار بەیانیان جارێ و ئێواران جارێ بیخوێنێ ئەگەر لەو ڕۆژەیا وەفات کا خوای گەورەی خاتە بەهەشت و لە هەموو تاوانەکانی خۆشە بێ ئیلا ئەو تاوانانە نەبێ کە لە حەقی خەڵکیا کردوێتی ئەویش بریتیە لە وتنی اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. نزایەکی زۆر بەسوودە زۆر کورتە لەبەریکە لەبیری مەکە و ئینشاءاللە هەوڵدە بڵاوی کەرۆ بەڵکو ئینشاءاللە خەڵک بۆ دوای تۆوە لەبەریکە و بیخوێنێ تای تەرازوت قورس بێ. باشە ئینشاءاللە. سلام علیکم.